پاش مانەوەی نزیکەی دە ڕۆژ لە نەخۆشخانە، سەرەنجام چیا ناسڕ ئەو ئافرەتەی کە لەگەڵ هاوسەر و دایکیدا لە ئێران دەرمانخوارد کران و سووتێنران، گیانی لەدەستدا. درەنگانێکی شەوی دوانزەیەم مانگەش تەرمەکەی لە ئێرانەوە گەشتەوە هەرێمی کوردستان و لە گۆڕستانێکی سلێمانی بە خاک سپێردرا و بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیان و کەسوکارەکەی یەکەم ڕۆژی پرسەکەی بەڕێوەچوو. بنەماڵەی چیا ناسڕ جەخت لەوە دەکەنەوە کە لە خوێنی خوشکەکەیان خۆش نابن و هەموو ڕێگایەک بۆ بە سزاگەیاندنی ئەو مافیا و تاوانبارانە دەگرنە بەر. بە دڵنیاییەوە بە دڵنیایەوە ئێمە هەر لەگەڵ با بڵێن دەرکەوتنی کارەساتەکە و زانیمان یەکسەر عیلاقاتی ئێرەمان ئاگادار کردوێتەوە لێرەوە و عیلاقاتی ئێرەش با بڵێن ئێرانی ئاگادار کردوێتەوە لە کارەساتەکە و دڵنیا بە بەدواداچوونەکەین و یعنی ئەگەر ئەگەر پێویست کا من ئەتوانین بڵێن داوا لە UN و نەتەوە یەکگرتووەکانیش هینەکەین لەسەر لە مافی مرۆڤ لە هەر شوێنێ پێویست کا ئێمە یعنی بە دوای ئەو قەزەیە ئەچین چونکە ئەم قەزەیە هەر ئەم قەزەیە نییە ئەمە شەبەکەیەکن گیراون چەندەها تاوانی قێزەونی ئاوایان کردەوە بێت چەندەها تاوانی کەیان کردبێ کە شاراوە بۆ ئێستا لە ڕێ ئەمانەوە کەشف بووە دڵنیاتەکەین کە ئێمە بەدواداچوونی تەواوەتی ئەەکەین بۆ ئەو قەزەیە و وازیش ناین هەتاکو بە سزای خۆیان نەگرن و ئەعدام نەکرێن سوپاسی نوێنەری کۆمەڵی ئیسلامیەکەم کە لێ چووە بەدەم ئەم خزمانەی منەوە و ئامادەی خۆی دەربڕێەوە بۆ هەموو هاوکاریەکیان سوپاسی هەر کەسێکەکەم لە کۆماری ئیسلامی ئێران و لێرەش کە هاوکاری ئەم کەسوکاری منی کردو بۆ هێنانەوەی ئەم تەرمە و لە ئێستادا باری تەندروستی هێمنی هاوسەری چیا و دایکی چیا جێگیرە، بەڵام باری دەروونی هەردووکیان تەواو تێکچووە و قێزەونی ڕووداوەکە کاریگەرییەکی زۆری لەسەر جێهێشتوون. کاک هێمن ئێستا سەرەتا با بڵێن باری تەندروستی بەرەو باشی ئەڕوا بەڵام لە ڕووی دەرونیەوە کاک هێمن با بڵێن لەگەڵ هاوسەرەکەی خۆشەویستێکی یعنی توانم بڵێم جیاوازیان بۆ لە خەڵکی کە هەموو هەڵب خەڵکی هەڵبجە و ئێمەش وەکو کەس و کاری خۆمان کەی کچەکەی شایەتی ئەوەیەن کە ئەم ژن و مێردە دوو هاوسەر و ژن و مێردی ئەوە یعنی ئینسجام و خۆشەویستیان هەبوو لە بینە جیاواز بوو لە هەموو کەسێک یانی سەرەتای بەهۆشبوونەوەی هێمن هاواری کردوتی بمبەن بۆ لای چیا چیان بۆ بانکەن یعنی لە حەمدی خوا بەزیابێ ئەو تەندروستیەش بەرەو بەرە بەرەو باشی ئەڕوا بەڵام عەزیمە خان کە دایکی چیاکە و چیای ئامۆزام باری دەرونی لە ڕووی نەفسیەوە تێک چووە تێگەی شەوانە با بڵێن ئەڵە بەدەم خەوە ڕاچڵەکێت هاوارەکات ئالم شەوانەیە با بڵێن لە ماڵی لە ماڵێک لە ئێران با بڵێن لەوێ بکە ماونەتەوە با بڵێن شەو بەدەم خەوە ڕای کرۆتە دەرەوە گرتویان. بەپێی زانیارییەکانی پەیام، ئەو مافیایانەی کە دەستگیرکراون لە سەرەتادا سێ کەس بوون، بەڵام دواتر لە ئەنجامی لێکۆڵینەوەکان دەرکەوتووە کە ئەمانە باندێکی مافیایی گەورەن کە ژمارەیان لە 14 کەس نزیک دەبێتەوە و چەندین تاوانی قێزەونی کوشتن و بڕین و دزی جۆراوجۆریان ئەنجامداوە و لە ئێستادا زۆرینەی ئەندامانی ئەو باندە مافیاییە دەستگیرکراون. لە سەرەتای ئەم مانگەدا هێمن باقی لەگەڵ هاوسەری و خەسووی بە مەبەستی چارەسەری پزیشکی ڕوویان لە وڵاتی ئێران کرد، بەڵام دواتر بە مەبەستی بردنی ئەو پارەی کە پێیان بوو دەرمانخوارد کران و دواتریش ئاگر لە جەستەی هێمن و خێزانەکەی بەردەدەن و خەسووشی چەند چەقۆیەکی لێدەدەن. ڕووداوەکە کاردانەوەی بەرفراوانی بەدوای خۆیدا هێنا و بەرپرسانی باڵای هەرێم نیگەرانی خۆیان بە کۆماری ئیسلامی ئێران گەیاند، ئەوانیش بەڵێنیان دا کە لێکۆڵینەوەی تەواو لە ڕووداوەکە بکەن و ئەنجامدەرانی بە سزای شایستە بگەیەنن. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.